ڕدمی کەچلی پرۆ دەرچووە بەڵام ئێمە بازدا ڕدمی کەیسی ئەڵترا ئەگەین لانە بڵێن بۆ پێش هەمووشتێک ئەگە بینەرێکی تازی سبسکرایبی کەناڵەکە لە بیرمەکە بۆ زەنگۆڵی تەنیش سبسکرایبەکە چالە بکە بۆ هێر کاتێک ڤیدۆم دانە باگەدەکردنەوە بگات بە توی ئەزیز وە بالەبیریشی نەکەین لە کاتی گەشتن بە 10000 سبسکرایبە مۆبایلێک دەکەین بە دیاری بۆیە پشتگیریمان بکەن تا 10000 سبسکرایب و مۆبایلێک دەکەین بە دیاری و کرتا بە پاکەتی ئەم مۆبایلە بخەین بەجێی خۆی ئەگەر بێنە سەر باسی ئەم مۆبایلە لانە بڵێن لە ئێستادا تو بۆ ئەنبۆکس بۆ مۆبایلە ئەگەی ئەو کاری سەرەکی ئەوەیە کە هیچ کەسێک ئەنبۆکسی بۆ ئەم مۆبایلە نەکردووە لە عێراق چونکە مۆبایلەکە کەم بوو عەدەدێکی کەمی لهاتووە بۆیە دوو مانگ لەمە بێژیان چوار مانگ لەمە بێژم ڤیدۆ مەسەر ئەم مۆبایلە بکردایە زۆر سوپاس بۆ فلاگشیپ ستۆر بۆ دابینکردنی مۆبایلەکە ناونیشانی فلاگشیپ ستۆر سلێمانی شەقامی مەولەوی سەرەتا شەقامی مەولەوی بەرامبەر بازاری سۆز لە بەناوی منەوە بڕۆن بۆ هەر بابەتێکی ئەکسسوارات و مۆبایل و ئامێرە ئەلەکترۆنیەکان یان ئامێرێکی تەکنەلۆژی دیکە داشکانێکی تایبەتان بۆگرێت تەنیا بڵێن لەلایەن باجەتەوە هاتوین و داشکانێکی باشتان بۆگرێت بەبا ڤیدۆکە زۆرەوە درێژتر نەکەینەوە بڕۆین لایکردنەوەی پاکەتی ئەم مۆبایلە نایابە ئەگەر سەرەتا دیت باز لە دیزاین و شێوازەکەی بکەین هەمان دیزاین و هەمان شێوازی پۆکۆ ئێف وی پرۆیە بەڵام لەژێر ناوێکی کە و شێوازێکی جیاوازتر و هەرزانتر لە پۆکۆ ئێف وی پرۆ کە سەرەتا هاوتیان سێ گەڵا یان 250 دلار بەڵام دوای ئەو بەرز بووە بۆ سێ گەڵا و نیو بۆ 4 گەڵا ئەویش وەکارەکەی ئێوەیە ئەو نرخانە نرخی سینن نەوەگێرە لای خۆمان بەلانی کەمەوە 100 دلار 50 دلار زیاترە خانە سەر لە فلاگشیپ ستۆر نرخی ئەم مۆبایلە 370 دۆلارە و ئەگەرش بێنە سەر باسی دیزاینی مۆبایلەکە هەر وەکو پێوەندن شێواز و دیزاینی مۆبایلەکە لەگەڵ پۆکۆ ئێف وی پرۆ هیچ جیاوازیشی نییە کە لە بەشی پشتەوە شووە کامێرەمانەی لەگەڵ فلاشێکدا لە بەشی سەرەوە ئای ئار بلاستەرێک و کامێرەی پۆپ ئەپمانەیە یان واتە لە جۆری پۆپ ئەپ
كموبايلك كاميري موبايلك دي تدرو تو دوين درجه و كاميري سيلفي بكر ميد وبيوغمان شاشي موبايلك كامله تبع هيش شيك وهيش نوشيك وهيش شتغل بابتها لسر وشاشي موبايلك نيو كشاشي كي جوانو نهاري هي لقد رجعت البشير راس دوغمي كوشان ولقد موبايلك كمان لقد دوغمي كرنو هالكرني موبايلك لو باش يخوار واش شلون شحن كي تايب سي معناه لقد درتي دو سيم دا ولا قال سبيكر دا واغر باس دا رونا يامرين جوري شاشه موبايل لك فين جوري رونا كلا جوري سوبر امولي دا وتيك راي نو برين صوبي سيرزي لا خو دا غريب كا شاشه شي نيرون ترو جو اندري بي دا بخشي كا فوغو اف دو برو ثانيا تيك راي نو بنو كي ديتيل شوت زيرتز ام صوبي زيرتز وقبالي شاشه كي 6.67 انجا و تاتش سين زيامرين ناسروي پنجاكي كتو پنجالة ديلة رون معكات ناسروكي بيتيل 240 هرتز كشاشة جي زور خيرات بيدا بخشيت شاشة كي خانو دارتي لأي زي ار اي دي بلس دقا وروني شاشة كي بريتيل لفول اي زي بلس واني ديامرين روناشي موبايلك بريتيل 1400 شوق داري بيدا بخشيت واتا توركاتي كابل روش دا كاري ديني موبايلك بيشي وك تاريك نابد وجوري شاشة جوري روناكي بريتيل لغوراغلاسي نوي پنجم کا تار دې کې زوبای خو دې لري د جیشکان او د جیشوخت او څو چې وکړي ال مليون پیګاتو او کې چې ځان خرسای موبایل کې بریټل 213 ګرام کا چې شي تا حد یک ممنوع دی هه فور غلا وژ دا جی سماعي امرین هدفون جای چی لا براوه ویژن ازم کار کوي و چې اگر ته و بلم هدفون جای چی نه مولا براوه و ته لګ په کو اف دی پرو یا او جواز یعنی کا شون سماعي نیه په کو اف دی پرو هېتی تو لگات یاری کردن پیس ادابتر یک کیت با شون شحن کی و یاری پی کیت و جور دنجی یعنی یاری کبیر و اگر شما سر باسی ناوشی یا بلین پلتفرم موبایل که یا موبایل که لحاظ کرده لسری اندروید دی میل سر جی کرده ولی سر میو آی دوانزا جوری چهار سکر یا بلین پروسسری موبایل که بریتیل میدیاتیک 1000 پلاس کلا سر بناغی حاول نانومتر بنیاد نراوه و جوری جی پی یو امبلین گرافیکاتی موبایل که بریتی ال مالی جی 77 ام سی نو که پروسسوری چی تو این تابلین تا حد یک برزی هه بل ام نه تو این امبلین برز بر چون که لگال چال سکری اسنپ دراگون کم یک جوازی نه بل ام او جوازی گوریج نیه که یعنی بیکی به تیاره بل ام دنیا من لوی که جوازی که یعنی امنش گوری نیه بل ام چون به زور اسنپ دراگون که لم باشتره و به یک جور رام یا بلین بیرگی کاتی بردسا و به دو جور روم یا بلین بیرگی نوشی بردسا اویش به بیرگی کاتی کان یا بلین رامکانی 8 گیگابایت و به روم یا بلین بیرگی نوشی کان 128 گیگابایت و 256 گیگابایت لگل 512 گیگابایت که امجوری لیم بردسا بیرگی لی رامی 8 گیگابایت و رومی 128 گیگابایت و اگر ایش بین سر باسی کامیرا کانی موبایل کامیرا سرکی گیش 64 مگاپیکسل با کلانوی هاونی 1.9 خبری پیکسل گانی 0.8 مایکرومتر هست سواری پی دی افیشی لگا لاکار دکاتو که سواری چی اوتو فاکس امری 2013 مگاپیکسل با کلانوی هاونی 2.4 که بو الترا ویدی همونی گوشه فراوان بکردید خبری پیکسل گانی 1.12 مایکرومتر کامیری سی امیشی 5 مگاپیکسل با کلانوی هاونی 2.2 و کامری چوارمی 2 مگاپیکسل با کلانوی 2.4 و کامری موبایل اگر تو این دیاب 4K چکنری سی و نرس چکنری دابلین سی اف ایس ویتو دنبال بکات و کامری سی اف ای که لجوری پاپ اپا 20 مگاپیکسل و لتو این دیاب ویتو دنبال کات با کوالیتی 1080 با سی فریم سی اف ای ریدمی کی سی الترا سنم کم کامیرا دی استوری لرزی نگی باش نگید از اما مایکروفون اگی مایکروفون اگی باشه لکومیت پیام بودن سپاسان همه
و اوش مالا بيت كير كا موبايلك خانداتي لا دو بلندگو كا لغل اوش داگر باز دا بشك لتاين مدقاني تير بكين ام موبايل بلوتوزي فيرشني بيانس بوين يغل خوا داگريت و ان اف سي لغل الله كار داگات و اي ار بلاسر جل خوا داگريت كا اي ار بلاسر بو بكاتت بو پيوز كرتني موبايلك دو كنترولك با سپلتو امر الکترونيكاني دي كوا و اگر ايش بينا سر باس سكوريتي موبايلك ام موبايل پنجموري سر مال خوا داگريت لغل فایزاتی که کلا کامیرا که جگی کراوا اگرش بین سر باسی باتری یا بلین پاتری موبایل اگر پاتری که 4500 میلی ان آور سا و پرشگیری لی فاش چارجنگ دکا که بتوانه ایسی سواد موبایل اگر برگاوی دکاتا و که به ماوی 58 دقار موبایل اگر لصفر رو دگین دستا که منش درجه چی باشه و اگرش بین سر باسی وی بلین آیا موبایل اگر شیعنی کرینه بتوانی بلین لحن رو شیعنی کرینه و لحن رو ترو شیعنی کرینه این شکل روانه اوی که جوری پروسسر کی دستکاری کرا و اگر سناب داگونی 865 وایا ام موبایل زور تایب تر ابو وگلوی مالی جی 1000 پلاس بیت بلان مالی جی 1000 پلاس خراب نیت کاری دوم مگر تو بو نرخی که نرخی ام موبایل لپیش دا 250 دولار وگر حالا نبون چون که سعرگان یعنی دقیق نین ایتر نازانم 250 و 300 و جوان بیرم نماوا والحاصل ام موبایل لگم میدی الترایا فلاکشی ستوری نیم بەڵام لەبەر ئەوەی و کاتە یەکەم کەناڵەکەمان بچوو بوو دووەمیش بەوانەی هەنێک کێشە و شتەوە کە لە ستۆدیۆکەیە هەبوو بە پێویستم زانی چایکەم ئەوە مانگی تری بەسەر هاتچوو تەقریبەن ئەو چوار مانگە خەریکی ینی ئەم شتانە زۆر دواکەوت تەقریبەن خۆی ستۆدیۆکە مانگەنوویەکی پێچوو بەڵام ینی بەهۆی دواکەوتنمەوە نەمتوانی ڤیدیۆی لەسەرکەم بۆیە بەباشم زانی کە ناسانی مۆبایلەکە بکەم چونکە یعنی زۆر کەس نازانێت یعنی جیاوازی چیە لە نێوان کەیسی ئەڵترا پۆکۆ ئێف دووی پڕۆیە وە پێم خۆش بوو ڤیدیۆیەکی لەسەری بکەم و هەرچەندە ئێستا ڕێدمی کێچلی پڕۆ هاتووە ئەمەش باسکردنی مۆبایلەکە بوو ئەگەر بێنە سەر باسی شایانی کڕێنە ئەتوانی چەند ڕووێکەوە بڵێن شایانی کڕێنە چەند ڕووێکیشەوە بڵێن شایانی کڕێنە یەکێک لەو ڕوانی کە ئەتوانی بڵێن شایانی کڕێنە شاشەیەکی ئەمۆلیدی بە تێکڕاینەوەی 120 هێرتزی شاشەیەکی نەرم و خێرات پێدەبەخشێت و لەگەڵ ئەوەشدا ئەم مۆبایلە بڵندگۆی ستێریۆ لە خۆ دەگرێت واتە لە بەشی سەر و خواری مۆبایلەکە دەنگ دێتە دەرەوە کە دەنگێکی بەرسرە بێ دەبەخشێت کە پۆکۆ ئێف دوو پرۆ کەنێ لە بەشی خوارەوە دەنگ دێتە دەرەوە بەڵام بەداخەوە پیلا براوە کە هێدفۆن جاک یعنی تۆ گەمەرێکی پێویستت بە هێدفۆن جاکە بۆ بەکارهێنانی سەماعە کە ئەمەش بەداخەوە لا براوە ئەبێت بە ئەداپتەری ڕەبتی کەین ئەداپتەری ژناو کارتۆنی مۆبایلەکە هەیەوەتە لە بۆکسەکەی هەیە هیچ ناکا پچی بکڕیت بۆ بۆ کامێرەی مۆبایلەکە تاکردنەوەی کامێرەکەمان کردووە ئەگەرش بێنە سەر باسی ئەوەی ئایا مۆبایلە بۆ شایانی کڕی نیە یەکەمیان پرۆسەسەرەکەیەتی کە پرۆسەسەرێکی یعنی ئەوە باشتری لەسەر جێگیر کرا بەڵام سەرێکی باشە ناڵین خراپە بەڵام پێویست بوو پرۆسەسەرێکی باشتری لەسەر وایە بەڵام لەگەڵ ئەو پرۆسەسەرشە هیچ کێشەیەکمان نییە و هۆکاری دووەمیان ئەو سۆفتوێرە وێرانێتی کە من یعنی زۆر پشتگیری سۆفتوێرەکەی ناکەم بۆ کڕێنی و دووەمیش نرخەکەی لێرە بەرزترە هەروکو پێم وتن لە سەرتای ڤیدیۆکەدا نرخی لێرە بەرزتر ئەبێتە وەک لە وڵاتی سین و ئەو شوێنانی تر لەبیری نەکەی ئەگەر تاسە بینەری ڤیدیۆکە بی پشتگیری کەناڵەکەمان بکە بۆ گەشتن بە 10000 سەبسکرایب و بردنەوەی مۆبایلێک لەرەژاتی نەکۆتایی ڤیدیۆکە و خواتان لەگەڵ و سپاردەی خوابن.